پرۆسەی دڵنیابوون لە شێوەی دەنگدان لەلایەن کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراقەوە بە چوار قۆناغ دەستی پێکردووە. ئەم پرۆسەیە هاوشێوەی دەنگدانێکی ئەلکترۆنی ئاساییە ئەو کۆمپانیایی کە ئامێرەکانی دابین کردووە بە چەند فەرمانبەرێکی کۆمیسیۆن تاقی دەکاتەوە تاکوو لە ڕووی تەکنیکی و ساختەکردنەوە دڵنیابن لە ئامێرە ئامادەکراوەکانی دەنگدان و چۆنێتی دەرخستنی ئەنجام و گەیاندنی بە نووسینگەی سەرچی کۆمیسیۆن لە ڕێگەی مانگی دەستکردەوە. هاوكات راهن انا الشبه في المنبر كان يعني الغايه من عمليه المحاكاه هاي التاكد من سلامه الاجهزه من ناحيه امز لا بروسي محاكاه بدل نياب نويل امريكان لرو هارد وير سوفت وير هر وها شوي گاندنيش تاكو بزنين داتا و انجام كان لبنك كان دنگدان و چون دگن بو افيس سرچي هاوكات هل سنگاندن بو كومپانيا دكين كگريبس مان كردو لگال يعني دبيت بزنين چون كاركان انجام ددن و دل نيا مان دكن و كيس كي شيك دروس نابي لگياني داتا كان و انجام كان پاريز راوبن تا دگات افيسي گشتي و توي پرۆسە دەنگدان بێچێشە و گرفت بەڕێوە دەچێت یاخود نا. سەرباری چاودێری چڕی نەتەوە یەکگرتوەکان و ڕێکخراوانی نێودەوڵەتی ناخۆیی لەسەر جەم هەڵبژاردنەکانی ڕابردوی عێراق بەشی هەرە زۆری لایەنە سەرەکیێ بەشداربووەکان ناڕازی بوونە لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان بە جۆرێک کە زۆر جار شەڕ پێکدادانی بەدوای خۆی دەهێناوە. تەنانەت لە هەڵبژاردنەکانی ساڵی 2018 کۆگاکانی سنوقەکانی دەنگدان لە بەشی ڕەسافەی بەغدا سوتێنراو. لە سەرنجامدا جارێکی تر بەدەست ئەو سنوقانەی گومانی ساختەیان لەسەر بوو دەنگەکانیان ژمارەوە. شارەزایەکی بواری هەڵبژاردن دەڵێت ئامێرەکان چەند پێشکەوتوو بن و ڕێگری لە ساختەی هەڵبژاردن بکەن، بەڵام دوجار دەستێکی دەرەکی هەیە کە کاندیدی ناشایستە دەکات بە پەرلەمانتار بە دەنگی ساختە. فی قضیە تەزویر وشهدتها الانتخابات الماضية لروس ساختة كاري ولا هلب جارنا كان الرابردو بيني من كاميري زور بيش كوتو هبون فورم موري زور باش هبون كبهيد زور اك ساختة يبين دكرا بالام دست اك هبو لناو كوميسيون و دروي كوميسيونيش كهند اك اندي ديان كرد با پرلمانتار شايست نبو تون كدنجي پيوستيان بدز نهينا لان يكون هناك مرشحين لا يستحقون الفوز بريارة لدي اكتوبري امصال هلب جارني بيش وقتي انجمني نيونالاني عراق برغب چيت كوميسيوني بالا هلب جارناكاني عراق قۆناغی ئامادەکاریەکانی تەواو کردووە. 16 ملیۆن دەنگدەر تۆماری بایۆمەتریان کردووە و 3523 کەسیش خۆیان کاندید کردووە. شوان جەباری، کوردستان 24، بەغدا.